بنای خواهی گورو بخشنده می روان لم ویدو دا باس لبستنی تایمر دکن به شوی اون دیلی بستنی تایمر به شوی اون دیلی و تا کاد کاربا دین با کندکتر که کندکتر دوی اون مایی که بوی من دیایی کردو باتر گوته ایش بستنی تایمر به شوی اون دیلی زیادر ل ای تی اس بکرده تو ل ستار دلتاش بکرده یمای تایمر بشوی اون دیلی لسوره کاربایگان بمشوی دوید من یمای تایمر بشوی اون دیلی لسوره کاربایگان بمشوی دوید لسوری کنترول بستنی تایمر بشوی اون دیلی پیسی من بخال که کراوی تایمر اگه دوید نه ما خالقی کراوی باشه و دزنی ما خالقی کراوی تایمر گه دبیت پی تی تی دارم گه دوم شیو ام سرت او کوتای تایمر شیان هم جه تایمری به جمارو کی دست نشان کوی هم جه تایمری به جمار خالقانش به ما شیو خالقان به جمار دیاری کراو اسم ام تایمر معنی ها سر دبین ما سر تایگی دبین با ایک کوی دو دست نشان کرو با ایک نش ایدو دبین ایسی ایشی لسر اگر ایسی و ایدو بکار بین واتا 24 ولت بلا من با 220 ولت ایش بیدنگن پیسی ما ها با ایک و ایدو سر دبین ام تایمر خالکی لسر خالکی کراوی تایمر یعن هر خالکی اگر تایمر خالکی لسر بو پیدا د خالقی کراو خالق د اخراو لبروی لناو ریلیت یا سم تایمر لناو ام جو ریلیت یا ده ام جو ریلیت پیدا د لیک خال او خالص یان خالق کراو یا خالق د اخراو و تا یک خالق پیدا د خالق کراو خالق د اخراو سم کنداکتر خالق کراو ور برین 15 16 15 هجده پانزه و شانزه خالی داخل آن پانزه و هجده خالی کرا آن یعنی تو این هم تایمرش بکار بین هم جوره تایمره لهمون جوره که اندیر زیادر بکار دید سم تایمره دمین هم کامل جمارو هم کامل جماری لسر سم جماره دمین این جماره دو حوت لسر نسیا این پوت ما تا سرطا و کتایی تایمره گه سم لجهت یو ای کوی دو اجمار دو حوتی با دان راو ام تایمرش دو خالی لسره برای لناو دو ریلیتی ها هر خالک شپیک داد لخالکی کراو و خالکی داخره سگر خالی کراو لسرم تایمر رو ورگرین دمین جماری یک و چوار داخراون یک و سه کراون یعنی من هشت و پینج داخراون هشت و شش کراون روشیو ام چوار گوشه ایلیشه که ماوگانی تی سم ماوی دا چرکه اگر جماره یک و چوار حلب جرین ماوی دا چرکه ماه بیاده اگر جماره دو چوار حلب جرین ماوی یک چرکه اگر جماره یک و سی حلب جرین ماوی سی شش خلک جماره یک و سی حلب جرین ماوی شش خلک ماه بیاده اگر جماره دو سی حلب جرین ماوی شش چرکه ماه بیاده حلب جرینی جماره اش باو شویده بیده سمان لسر شش چرکه دان راو که جماره دو سی مان حل جور ما جوری که لطایمر الکترونی لفیدیو که دباس ما کرده لینکی ویدیوگی لخواه روی هم ویدیوی که دتوان بچن سیدی بکن سم کنداکتر معنی ها کات کاربای پی بدین دبانت لرگی هم تایمر و دوی او ماهی بو من بوی من دیاری کرده دواتر کنداکتر اگو کرده ایش سم پیش اوی کنداکتر اگل تایمر اگل بسین با سوری کنترول بکشن سوری کنترل پیک داد لسر دیگر گرمیک اوی سر و دویت هیلی گرم خوار دویت سر سا همه کندکتر اگه بم شوی دویت همه تا امرگش بشوی اون دیلی بو شوی دویت
ئەم تایمەرە سەرەتاو کۆتاییەکە نە ژمارەی بۆ دادنی نەپیت، چونکە ئیسام کۆنداکتەر ئەی دوومان بۆی داناوە، چونکە هەموو کۆنداکتەرێک سەرەتاو کۆتاییەکەی بە ئەی یەک و ئەی دوو دەست پێ دەکات. بەڵام لە تایمەرە جیاوازە، هەندێک جار ئیسە بۆن من ئەم تایمەرە سەرەتاو کۆتاییەکەی بە ژمارە دوو حەوت دەست نیشانکراوە. ئیسام تایمەرمانە بێت، ئەم تایمەرە دەبین سەرەتاو کۆتاییەکەی بە ئەی یەک و ئەی دوو دەست نیشانکراوە. ئێمە تەنها هێماگە دەکێشن و پێویست بۆ ناگە ژماری بۆ دابنێت. سارد و گەرم دەدەین بە تایمەرەکە و کۆنداکتەرەکە، سەرتا لە ساردەوە دەست پێ دەدەین. سارد دەدەین بە ئیدوی کۆنداکتەر، لە ئیدوی کۆنداکتەرە سارد دەدەین بەم تایمەرە، دێنە سەر هێڵی گەرم. هێڵی گەرم ڕاستەوخۆ دەرێت بەو تایمەرە. ئەو کۆنداکتەرە گەرم وەردەگرێت لە ڕێی خاڵی کراوەی تایمەرەکەەوە. ئەم خاڵە کراوی تایمەر دەبێت لە تەنیشت میست پی تی تی دامرێت. بەو شێوە دەزانمە خاڵی کراوی تایمەرەکەیە. ئەم سوورە زۆر ئاسانە. سارد و گەرم تا سەردا سارد دێن بە ئیدوی کۆنداکتەر، لە ئیدوی کۆنداکتەرەوە دێنین بە لایەکی ئەم تایمەرە. ئەم تایمەرە گەرم وەردەگرێت، لە ئاسۆخۆ گەرم وەردەگرێت. ئەم کۆنداکتەرە لە ڕێی خاڵی کراوی کۆنداکتەرەکە لە ڕێی خاڵی کراوی تایمەرەکە گەرم وەردەگرێت. بە شێوەی کرداری دەیبەست. ئەمە سارد و گەرمی سەرچاوەیە. ئەم سارد و گەرمی سەرچاوە کسە بە شێوەیەکی ڕاستەوخۆ بدەین بە کۆنداکتەرەکە. کۆنداکتەرەکە کسەر دەکرێتە ئیش بەو شێوە. بەڵام ئێمە دەمانەی کاتێک سارد و گەرم بگەین بەم یەک و ئیدوو کۆنداکتەرە، ئەو کۆنداکتەرە بۆ ماوەیەکی دیارکراو ئیش بکات، دواتر بکوژێتەوە. گەورەی ئەم سوورە سەرەتا لە ساردەوە دەست پێ دەگەین. سارد دەدەین بە ئیدوی کۆنداکتەر، ساردێتری لێەوە دەردەکەین بۆ تایمەرەکە. سم تایمەرە وتمان دوولاغی بە ژمارە دوو حەوت دەست نیشانکراوە. ئەمە دێن ئەمە ژمارە دوو، ئەمی ژمارە حەوت. بە کەیفی خۆمانە کام لای بکەینە سارد. بۆن مە ئێسەمە سارد ئەو سارد دەدەین بە ژمارە دوو. سەرڕەبی ساردەوە بۆ شێوە ئەمە ساردی سەرچاوەمان دامان بە ئیدوی کۆنداکتەر، لە ئیدوی کۆنداکتەرەوە دامان بەم تایمەرە. دێنە ئەم هێڵی گەرمە. ئەم هێڵی گەرمتمان ڕاستەوخۆ دەدەین بە تایمەرەکە. ئێستا وای دەمێنێتەوە گەرم بدەین بەم ئەیەکی کۆنداکتەرە. ئەویش گەرم وەردەگرێت لە ڕێی خاڵێکی کراوە. سەم تایمەرە دوو خاڵ کراوی لەسەرە. بە کەیفی خۆمانە کام خاڵی بەکاربێنین؟ بۆ نمونە ئێسەمە ژمارە هەشت و پێنج بەکاردێن، دەبین هەشت و پێنج خاڵێکی کراوەیە. مە ژمارە هەشت، ئەمی ژمارە پێنج. هەر لەم گەرمی سەرچاوە گەرمێک دەدەن بەم ژمارە هەشت. شێمە گەرمی سەرچاومان دا بە ژمارە هەشت کە خاڵکی کراوەیە. بۆ شێوەی سەدامان بۆ خاڵە کراوە. سەر لە خاڵە کراوەەوە دەمێن ژمارە پێنج، هەشت و پێنج خاڵی کراوەی. سەر لەم ژمارە پێنج دەبێن بە ئەیەکی کۆنداکتەر. سەمان لەم خاڵە داخراومان و بگەین تایمەرەکە، سە دەبێن بە ئەیەکی کۆنداکتەر.
بس نوی تاو بس بس نوی دوباره دکه کوا سرطاوت مال سر دو دست پیگن سر دیدن با ایدوی کنداکتر لیدوی کنداکتر باشه دامن با ایدوی کنداکتر لیدوی کنداکتر رو سر دیدن بوام تایمرا من ربطی سر تاو یه نصر هیلی گرم هیلی گرم ام تایمرا راسو خو گرم مورده گرد باشه گرم منده پی دواتر ام کنداکتر گرم مورده گرد باشه همان گرمی سر چاوه تاریخ خالقی کراوی تایمر او تایمرش او دیگانی تپیت بشد بو چالایی بو شیو سبونم نم کاتاگی ما شاس چرکه لسر شاس چرکه دامن ناو ما بچوار که دی جاواز دید بونم نمید دیخین سر نزگی پیان چرکه یک دوائی پیان چرکه کنداکتر بود کنداکتر که کوتی گیش سه تایمر کوتی گیش دوای پیان چرک کنداکتر کوتی گیش باشی او دوباره کار باش بیابین و با ماوی دچرک دوای ماوی دچرک کنداکتر که کوتی گیش هم شاید نکوتای ویدیوگا هیوادارم سودی ببرد.